بارزگای زرداشتیەکان لە گەڕەکی سیروانی دەربەندیخان مێژۆکەی دەگەڕێتەوە بۆ سەردەمەی ساسانیەکان حکومڕانیان کردووە. پارێزگاکە لەسەر ئاسی عێراق بە فراوانترین شوێنەواری مێژووی دادەنرێت. بە شێوەیەکی سەرەکی بەرد و قسڵ لە دروستکردنی دابەکە هێنراوە و هەبوونی گومەزێک هێندەی دیکە شوێنەوارەکەی ناوازە کردووە. پاشماوەی ئەم شوێنەوارە مێژوویە دەگەڕێتەوە بۆ سەردەمی ساسانیەکان بۆ 270 پێش زاین تا 650 زاینی. وان پەرزگایە کە دروستکراوە لێرە بەهۆی ئەوە بووە کە قەڵەمڕەی ساسانیەکان ئەم ناوچانەی گرتووەتەوە کە ڕێژەیەکی زۆر لە قەڵەمڕەی ئەو کاتەی ساسانیەکان کە خەڵکی ئەو کاتە دوای ئاینی زەردەشتی کەوتوون و لەسەر بیروباوەڕی ئاینی زەردەشتی بوون. ئەم پەرزگا مێژوویە بە جۆرێک پشتگوێخراوە بۆتە جێگەی بەخێوکردنی ئاژەڵ بەهۆی ئەوەی وەکو پێویستکاری نۆژەنکردنەوەیشی بۆ نەکراوە بەشێکی داڕووخاوە. لە سەردەمی کۆنی عوسمانیەکانە ئێرە بنکەیەکی دەوڵەتی عوسمانیەکان بووە و دوا بەدوای ئەوان لە سەردەمی ڕژەمی بەعزدا دیسانەوە ئێرە دەبێتە بنکەیەکی سەربازی ئەو کاتەی سەردەمی ڕژەمی بەعز. دواتر لە سەردەمی حکومەتی هەرێمی کوردستانە ئێرە بۆتە شوێنی ئاخوری ئاژەڵ خەڵکی ئاژەڵەکانیان دێنن لێرە دەیبەستنەوە. ولی همان کادیشتا دوا بدوای ئەوا کە کارەساتی سروشتی ئەم دوایی زمین لە زیشایی دەربەنی خان دیسانەوە کارەساتێکی تری ڕوبەڕووی ئەم پەرستگایە کردوەتەوە. چەند جارێک ئێمە نامەمان نووسیوە بۆ وەزارەتی ئەوقاف، چەند جارێک ئێمە بۆ بەرپرسەکان، بۆ حکومەت، بۆ محافظ نامەمان نووسیوە. ئەوەی ڕاستی بێ لێک وەڵاممانە دەنەوە، دوو وەڵاممانە دەنەوە. یەکەمیان ئەڵێن کە بودجە نیە و پارە نییە، دووەمیشیان ئەڵێن ئەمانە شوێنەواری زەردەشتی نیە و هەروایە بینایەکە دروستکراوە. لایەنە پەیوەندیدارەکان با کەم تەرخەم دەزانرێن لە بەرامبەر پاراستنی و شوێنەوارە مێژوویانەی تایبەتن بە ئاینی زەردەشتی. قایمقامی دەربەندیخانیش دەڵێت نەبوونی فەرمانگەی شوێنەوار لە قەزاکەدا هۆکار بووە بۆ نەپاراستنی شوێنەوارە مێژوویەکانی ناوچەکە. البته خود نبودی فرمانگی که کل گرفته کار من که ام پیوندی که راست خود من لگرانه نه ولی ما فرمانگی تایبت سلیمانی هیو او آن آگاداری اموز آن اکرایه اگر به هوی ابرو دخا آبوری و نبوایه زیاتر لنزیک و آگاین لو آسوار بوایه هم با سر پرشتی کردنی هم با نوزر کردن. جگل پرزگای زردشتی کن با پیو روپیوی با شنوارکانی نوچک کراوا نزیکی هشتا شنواری میجوی لسنوری قضای دربندیخان بونیانه بشیک لو شنوارانه بە هۆی نەپاراستنیانەوە مەترسی لە ناوچوونیان لەسرە. پاڤێڵ عەبدوڕەحمان کێنێن دەربەندیخان.